ئازیزان و خۆشەویستان، جوانترین سڵاوتان پێشکەشەکەم لە بەرنامەی سێوی سەوز لەگەڵ ئێوەی ئازیزم. هەینیەکی ئارام و شاد بۆ هەمووتان. هیوادارم تا کۆتایی بەرنامە بە دیارمانەوە دابنیشن، لەبەرئەوەی کە ئەمڕۆ کۆمەڵێک زانیاریتان ئێمێ لەسەر خواردنێک کە کورد زۆر حەزی لێیەتی، زۆربەی داوەتیەکان یا زۆربەی میوانداریەکان ئەبێ تیایا بێ. ماسی یەکێکە لەو خواردنانەی کە لە دنیا ئێستا گرنگیەکی زۆری هەیە و بەهای خۆراکی زۆریشی تیایە. ئیتر تامەکانی و شێوازی لێنان و چۆنیەتی خستنە سەر سفرە و مێزەکە بە شێوازێکی جیاوازە و هەر ماڵێکیش و بە نەوعێ حەزیان لە تامەکەیەتی. ئیتر ئەمڕۆ باس لە سوودەکانی ئەکەین کە بزانین ئایا خواردنی ماسی تا چەند سوودی هەیە، تا چەند گرنگە، تا چەند ئەبێ بیەین بە مناڵەکانمان، تا چەند ئەبێ هەفتانە، ڕۆژانە یان مانگانە چەند جار بیخۆین کە سوودی هەبێ بۆ جەستەمان. ئایا ماسی قوتوو جێگەی ئەو ماسیە فرێشانە ئەگرێتەوە کە لەناو بازاڕەکانە هەیە، یان کۆمەڵێک لەناو بازاڕەکانە ڕاستەکەی لە جنوبەوە یەت، لە وڵاتەکانی ترۆیە هەیە لە فروشگاکان کە بە شێوەی بەستوو هەیە، هەیە بە شێوەی قوتووە، هەیە زۆر جۆری جیاوازمان هەیە، بە تەنانەت بە وشکیش هەیە کە هەندێ وڵات بەو جۆرە ئەیخۆن و وشکیەکەن و ئەیکەنە ناو سوپەکانیان یان بە شێوازێکی تر ئەیخەنە ناو خۆراکەکانیان یا ژەمە خۆراکانە. کەواتە ئەمڕۆ کۆمەڵێک سوود و زانیاریتان پێ بەخشین، لەبەرئەوەی کە کەسێکی پسپۆڕ لە ناو ستۆدیۆ لەگەڵمان ئامادابێ، بێگومان بەشە خۆشەکەیش کە بەشی دروستکردنی خواردنە، ئەمڕۆ ماسیمان هێناوەتە ناو ستۆدیۆ لەلای شێف ئەحمەد کە هەموو جارێک ئەزیەتی ئەین و کۆمەڵی خواردنی خۆشمان بۆ ئامادە ئەکات. سڵاوت لێبێ. زۆر زۆر سپاس، هەینیەکی باش بۆ تۆ. هەروەها بۆ ئێوە سپاس دەکەم. بۆنی ماسیەکەو نایە. جارێ هیچمان نەکردووە لەبەرئەوەی. من هاتمە ناوە ڕاستەکەی ناو ستۆدیۆ چاوەڕێی ئەوە بووم بۆنی ماسی بێت بەس بەڕاستی بۆنی نەهات. نەکردووە جارێ لەبەر ئەوەی وتمان با لەگەڵ پێشکەشکردنی بەرنامەکە دەست پێ بکەین. زۆر باشە. یەکێکە ویستی مەعلومات و شتەکان وەرگرێت. یاڵڵا زانیاریمان بەرێ لەبەرئەوەی کە هەنێک کەس هەیە هەر حەزی لە بۆنەکەی نیە کە کاتێ خەریکە پاکی ئەکا یان ناوسکەکەی دەرێنێ یان پولەکەکەی لێ ئەکاتەوە هەرچەنە ئێستا نیوەی کارەکەت یانی ئەو کەسەی کە پێت ئەفرۆشێ بۆتە کاڵێ بۆ سورۆکردن بێ بۆ برژانن بێ فەرقەکە ڕاستە باشە. ئەمڕۆ ئەمە بۆ سورۆکردن بەکاریەنین تەبعەن ئەبێ پولەکە و پێستێکی پێوەیە ئەو پێستە لێکەینەوانێ لای کابرا هەر خۆی ئەیکا دەردی خۆت وتت ماسیمان هەیە بەم پا بەم شێوازە پارچە پارچە کراوە کە پارچە پارچە کراوە لای خۆشمانەوە ئێستا لە بەردەمی کامێرەکەی دواتر شەرحی تێکەین و تەخمیرەکەین. تەخمیرەکەی بە چییە بەکاریێنین ئێمە پۆڵ بیبەرمان هەیە، بیبەری ڕەشمانەیە، خوێی زبرمانەیە، ئاردمانەیە، حەودەرمانەمانەیە. بە دەریش لەوە سۆسێکی بۆ گرینەوانێ کە وەکو لەگەڵ یا بخورێ و تامی خۆشەکات. زۆر باشە، کەواتە ئەمڕۆ تۆ بە شێوازێک ئەیکەی کە داوە دەرمان بێ. کۆمەڵێک شێوازی تریش هەیە ئەڵێ بۆی کە بەهای خۆراکیەکەی نەڕوات، دواتر بێگومان لە میوانەکەشمان ئەپرسین کە کەسێکی پسپۆڕە ئەڵێ نابێ هیچ چێ زیایی لێ بێی بۆی بەها خۆراکیەکەی نەڕوات بەس خوێ و لیمۆی لێ بەی لە ئەخیرا بیخۆی خۆ یانی ئێستا من حەزم لێیەتی ڕاستە ئێستا ئێمە ئارد بۆچی بەکارێنین زیاتر باشە. چونکە سوورۆکردنە ئاردەکەی پێویستە لەبەرەی ڕۆن زۆر هەڵنەگرێ دوای ئەوەش هەڵینەوەشێت ئەها. ئینجا ئەوەی تریش کە ئەمێنێتەوە خوێمان هەیە بیبەری ڕەش و ئەم پۆڵ بیبەرە بۆ هینەکەی بەکارێنین بۆ سۆ پاپریکایەوە یان جۆرێک لە بەڵێ. بیبەری باشە تۆ بۆ دەست پێ ناکەی بۆی کە زۆر کاتەکەت باشە. ئەوەنە لەبەردەستان نیە ترسم دوایی دەرنەچی و ماسیەکە حازر نەبێت و ئێمەش تامی نەکەین ها. فریا کەین ئیشەڵا تامی ئەوە نەبێ. باشە تۆ دەستکێش بەکارەهێنی بۆ ئەوە وا هات و گریمان دەستکێشمان نەبوو لە ماڵەوە بەڵێ. چۆن بۆنی ماسی لە دەستمان بکەینەوە جا من خۆم تەکنیکێکم لەلایە بزانم تۆ چۆن ئەیکەی بۆی منیش ئەو زانیاریە بەم بە میوانەکان بە بینەرەکانمان. زۆر شوێن هەیە ئەڵێ دواتر لە دوای کە ماسیەک ئەو چاکرد بە نەوت. نەوت کەی بەدەستە ئینجا دوای ئەوە بە تایت و ئاوی تەقریبی شلەتیەن ئەو شێوازە زۆر خەڵک یەعنی سەرباریش بەتاڵە بێتەوە ئەو بۆنی نەوتە هەر ناڕوا ماڵەوە وەڵایی زۆر شوێنێ منەوە یعنی خۆم وکو بەکار تاقیم نەکردوێتەوە ڕاستی بەکاریشم نەهێناوە بەس بە بینەرەکانمان ئەڵێم تکایە ئەوە تاقی نەکەنەوە بە نەوتی دەستان وەڵایی زۆر ئەوم بیستوە لەو شوێنانەی کە زیاتر ماسی ئەفرۆشن. باش من شتێکی ترە پێ ئەڵێم تاقی کەرەوە ئەمجارە من خۆم ڕاستەکەی زۆر زۆر شتم بەکار هێناوە بەڵام مەعجونی دان یەک تۆز یا هەویری دانشتن یەک تۆز دوای ئەوە بیەنە لە دەستت یەکسەر دەستی پێ بشۆ یەک دانە بۆنی نامێنێتەوە کاتەوە زانیاریەکی باشە بەس بە نەوت نەباشە. وەڵای من ڕاستی ناڵێم وەکو خۆم بەکارم نەهێناوە بەڵام ئەو شوێنانەی کە. ماسیان لێ یعنی لێ فرۆشن. زۆر باش. زۆریان ئاوایان باس کردوە بەس یعنی بڕوا ناکەمەوە شتێکی کەواتە ئەم جارە ماسییەکە بۆنی نەوتی لێ هاو بڵێنەوە کەسەکە بیسێتی بۆن لێ بکات بەس یەکی هاتووە لەو دەقاتی وەڵا ماسیەکم بۆ چاکە بۆنی ئەوەی لاتە کەواتە باشترین ڕێگە وابزانم هەر دەستکێشەکەی بیکەیتە دەست. بەڵێ. زۆر باشە ئێستا تۆ ئەمە قاشت کردووە بە شێوەیە بۆی کە سووری کەیتەوە حەسە بۆی کە تاواکە چەند بێت تۆ بە قیاس و سایزەکەی ئەوەیە ینی بۆی گەورە بچووکەکەی کەوتوتە سەر ئەوە وانە بۆی کە ناوەکەی جوان سوور بێتەوە. بەڵێ. باش ئێستا چی لێ ئەەکەی؟ ئێستا ئەم لیمۆیە لەگەڵ ماسیەکە تێکەڵەکەین. باشە. ئەکرێ هەراوە قاشقاشی بکەین یانەوەی ئاوەکەی بگرین بە جیا و بۆی تامی زیاتر بەس خۆی ئاوا زیاتر باشە چونکە سەریعترە. زۆر باش. بەم شێوازە پێویستمان بە پیازێکە بێت. باشە زۆر کەسیشێ حەزی لە ڕوبە هەنارە حەزی لە تونیە حەزی لە کەوتۆتە سەر خۆی کە مەسەلەن باشە. ڕەغبەتی کەسەکە جا ئێستا ئەمە کەوتن بۆ سورۆگرن ئێمە زیاتر ئەمانە لە دوای سورۆگرن بۆ ڕووبە هەنار بەقەی برژاوەکە خۆشە بێ لەگەڵیا. باشە کەواتە ئەمە شێوازێکی جیاوازە شێوە عامەکە نییە کە خەڵک دروستیەکە تۆ بە شێوازێکی ترە باشە لە لای ماسی زۆر جار یا برنجی سووریا ساوەریش دانێنەوە چییە بۆچی ینی خۆشە ینی بیان کولتورێکە لە وڵاتێکی تر وەرمان گرتووە یان لە لای خۆمان چکە حەزمان لەوەیە چکە زۆر خۆشە بەڕاستی لەگەڵ خەڵک زیاتر لەگەر شفتە شاڵێ برنجی سوور باشە لەگە ماسیشە هەروای لێ هاتووە هەروەکو لەگەڵ یا تامێکی خۆشە. تامێکی خۆشە ینی هیچ شینێکی تیانە بۆ ڕەنگاو ڕەنگی نییە مچکێکی لە شوێنان داوای ماسیەکەی یا ساوەر یا برنجی سووری شت بۆ دانێ لەگەڵی ڕاستە بەس هاوکارێکمان ئەڵێ بە برنجی سپیشەوە خۆشە ڕەغبەتی خۆیەتی زۆر باشە لەبەرێکە هەندێ وڵاتیش هەیە ڕاستەکەی وەکو وڵاتە ئاسیاییەکان وەکو چاینا وەکو ژاپۆن و وەکو وڵاتەکانی تر هەیە مەسەلەن زۆر زۆر بە کوڵاوی لەگەڵ کۆمەڵێک سەوزەواتە ئەیخۆن ئەڵێن بۆی کە خواردنی بەحری یان دەریایی سوودەکەی سوودە بەهایەکان و دواتر لە دکتۆر تەبانە پرسین بەڵام پێم خۆشە دواتری شەر لی بپرسین کە بزانین ئایا ئەم شێوازی سوورکردنەوە لە ڕۆنێکی زۆرا باشە یان بە شێوەی فڕن باشە یان چ شێوازێک چونکە تکەی برژان نوشتیشمانەیەوە کاتە ئەوەی شێوازێکی ترە. بە تاکید سامە بیبەری ڕەشمان لێیەوە باشە. خوێمان هەیە خوێی زبرمان بۆ بەکارێنەوە کەمێک. ئەمە هەر جۆرێکە کە خۆشە ناکرێ پێشتر ئەم شتانەی پێوە بکەیت خۆی ئەمە بە تەئکید دەبێ نزیکەی دوو سەعات ئاوا تەخمین کرێ و لە سارکەرەوەکە هەڵگیرێ. بەڵێ. تامی زۆر فەرقی هەیە لەگەڵ ئەوەی ئێستا ئاوا بە سەریعی یەعنی یەکسەر سووری کەیتەوە. کەواتە گەر ناخۆشیش بوون خەتای تۆ نییە کەواتە. خۆی ماسی هەر تۆزێ پێ ئەچێ بە ڕاستیە تا تامیش وەرەگرێ. نا ئیتر ئەمە شێوازێکی جیاوازە. بەڵێ. ئێستا مە بێ بخرێتە ناو فڕنەوە؟ نا ئەوە سا لە ناو خۆیا. هەروا دادنا بۆی تام هەڵبگرێت. بەڵێ لە ناو خۆیا تۆزێ. دۆشاوە بینم لەویا دۆشاو. کەچەپ. کەچەپە ئەوە؟ کەچەپە. باشە دواتر پێوەیەکەیت؟ سۆسەکەی دوای سۆسەکەی بۆ ئەگرینەوە بەڵێ. زۆر باشە کەواتە مەش شێوازێکی جیاوازی دروستکردنی ماسیە بۆی کە لە ماڵەکانا بتوانین دووبارەی بکەینەوە لەبەرئەوەی کە زۆربەمان ئێستا چەندین شێواز ئەزانین بەڵام ئەم شێوازە شێوازێکی جیاوازە کە شێف ئەحمەد ئەمڕۆ بۆمان ئامادە ئەکات. پەتاتۆشتی خۆ لەگەڵ نییە وەک ئەوانەی دەرەوە باشە زۆر باشە تۆ شتێکی ترت ماوە لەسەر زانیاریمان پێ بەیت سەوزەواتەکە چییە بیبەر و شتە بینم گێزەرە وەڵاوە زەڵاتێکی لەگەڵا بۆ حازرەکەین هەر کە لەگەڵیا بخورێ ژنا و کوشتێکی تایبەت نییە. زۆر باشە هیچ ماوە بۆ خۆشەکردنی ئەوە بۆی بینەرەکانمان ئێستا؟ ئەمە نا ئەمە یعنی هیچ شتێکی نەماوە بەس مەگەر کاتی سۆسەکەی بێ سۆسەکە شێر کەچەب و ڕووبە هەنارەکەیە. باشە ئەویش هەر بە زارەکی پێمان بڵێ بۆی کە هەر کەچەب و ڕووبە هەنار و کەمێک ئاوی لیمۆی fresh ی تێکەین لەگەڵ خوێ. سیری تێ ناکەی؟ نا. باشە ئەم شێوازەی سیری تیا نییە؟ هیچ بەکار سیرێک مەمنوعە سیرێکمان بەکار نەهێناوە تیایا. زۆر باشە کەواتە تۆ خەریکی ئامادەکردن بە بۆی کە ئێمە بڕۆین لەگەڵ دکتۆرێکی ئازیز دکتۆر نەسرین مەحیەدین پسپۆڕی خۆراک و تەندروستی ماسی کە باس لە سوود و بەهاکانی ماسی بکەین کە کۆمەڵێک پرسیارم ئامادە کردووە دڵنیام پرسیاری ئێوەی ئازیزیشە کە ئێستا بەم هەینیە دڵتان نەخوازێ هەستن یەکسەر بڕۆن ماسی دروست کەن کەواتە با دکتۆر نەسرین بێنین باس لە بەهاکانی بکەین فەرموو دکتۆر گیان. بەخێر بێی. سڵاو باش گیان. خۆشحاڵ بووم. ئەحواڵ باشی؟ زیاتر تۆ چۆنی؟ زۆر زۆر سپاس. باشی؟ فەرموو بۆ سپاس ئێرە. گیان سپاس. زۆر زۆر بەخێراتن تەکەم. سپاس دەکەم گیان سەلامەت بی ئەخوا. سپاس کە گیان. لە ستۆدیۆی سێوی سەوز لەگەڵمان ئامادە بوویت. منیش زۆر زۆر خۆشحاڵ بووم. زۆر زۆر خۆشحاڵترین. دەمم ئاوی کرد بۆ ماسیەکە. وانیە تخوا منیش زۆریش. یەکسەر کە لیمۆکەی وا لێ کرد و ئەوانە. حەزم لێ کرد. ئەها ڵێ ترش و خوێیەکە شێف ئەحمەدیش زۆر خۆش باسی ئەکا. بالضبط آه. یەکسەر ئەمە وا لێکەین حەزی لێ ئەوە کرد و بۆی وارە حەزی ماسی لێ کرد. حازر کەین. بەس بینەرەکانمان تەبەن دڵیان نەخوازێ بەڵام دواتر هەتا ئامادە نەبێ و تامی نەکەین بێگومان بەرنامەکە جێ ناهێڵین. دەرەجەی نایەنێ. وانیە یەکسەر دەرەجەی ئەیەنێ. ان شاء اللە. بەهای خۆراکی ماسی دڵ هەموومان ئەزانین کە لە ناو social media و تۆڕە کۆمەڵایەتیەکانە ڕاستەکەی لە زۆربەی بەرنامە تەندروستیەکانە ئەڵێن لە هەفتەی چەند جار ئەبێ مەسەلەن خواردنی دەریایی ماسی بخورێت ئەوانە سوودی چیە بۆ جەستەمان یانی جێگرەوەی چیە ئەگەر نەیخۆین چی ئەبێت حەزەکەم تۆزێ باشترین زانیاری بێن بە بینەرەکانمان. ئێمە ئەگەر باس لە بەهای خۆراکی هەر خۆراکێک بکەین کە ئێمە باشە. ئەیخۆین ئێمە لەبەر پێنج بەشی سەرەکی ئێمە هەر خۆراکێ ئەیخۆین ئەتر بە پێوەی کە بڵێین تەبیعەتە نەفسیەتی کەسەکەیە حەز لە یەکێکیانە حەز لە یەکێک تریان نییە ئێمە هەموو خۆراکێک کە ئەیخۆین بە شێوازێکی گشتی سەرچاوی پڕۆتین بێت سەرچاوی چەوری بێت سەرچاوی شەکرەمەنیەکان بێت سەرچاوێکی باشی کانزاکان بێت لەگەڵ ڤیتامینەکان ئەگەر هەر یەکێک لەمانە باسی لە ماسی بکەین ئێمە بە شێوازێک و بە ڕێژەیەک لە ناو گۆشتی ماسیە کە هەبێت لە ناو هەموو بەشەکانی لەشی ماسیەکە لەسەرەوە تا کلکی وەکو ئەڵێن لە هەموو بەشەکانی من ئەتوانم سوودێکی باش لە هەر ئەم پێنچ ماددەیە وەربگرم جگە لە شەکرەمەنیەکان نەبێت ئەویش بە شێوازێکی گشتی ڕێژەی شەکرەمەنیەکان، کاربۆهیدرات، لە ناو گۆشتی ماسیە بە شێوازێکی گشتی سفرە زۆرترین ڕێژە کە هەبێت لە سا نیوە کەمە ڕێژەیەکی زۆر زۆر کەمە یانی ئەمە من لە ڕووی شەکرەمەنیەکانەوە من زۆر زۆر safe م کە هیچ کێشەیەکم بۆ دروست نابێت. بێنە سەر ئەگەر باس یەکەم شت بکەین و گرنگترین شت ئەویش پرۆتینە. پرۆتینەکان کە مەبەستمان لە ترشە ئەمینیەکانە کە پێکهاتەی سەرەکی پرۆتینە کە پرۆتین دروست ئەکات. گشت ترشە ئەمینیەکان کە لەشی مرۆڤ پێویستی پێیەتی خانەکان لەشی مرۆڤ پێویستی پێیەتی بە چی ڕێژەیەک بە چی شێوازێک پێویستی پێیەتی لەناو گۆشتی ماسیە هەیە. ئەمە یەک. دوو هەموو جۆرە ماسییەک؟ هەموو جۆرە ماسیەک بە شێوازێکی گشتی کەم و زیا هەیە کەم و زیا هەیە لە نەوعێک یەک دوانێکی کەمە لە نەوعێکی تر یەک دوانێکی تری کەمە بەڵام بە شێوازێکی گشتی ئەتوانم بڵێم یەکسانیەکی تیایە هەمووی تیایەتی. دوو کەوەی کە بڵێن خاڵێکی زۆر زۆر گرنگە کە باس باسی ئەوە ئەکرێ ماسی کە بخورێت و خۆراکی تەندروستە ئەویش چەوریەکەیەتی چەوریەکە کە لە ناو گۆشتی ماسیەکە هەیە چەوریەکە ئێمە کە باسی ئەکەین باسی پێکهاتە سەرەکیەکەی چەوریەکە ئەکەین کە ترشە چەوریەکانە. ترشە چەوریەکان خۆی بە شێوازێکی گشتی ئێمە دوو جۆرمان هەیە. ترشە چەوریە تێرەکان لەگەڵ ناتێرەکان. تێرەکان ئەوەیە کە بڵێن کە دای ئەنیت ئەمەیە. ئەو سیفەتەی هەیە. بەڵام ناتێرەکان ئەوەیە کە بە شێوازێکی شلەمەنی ئەمێنێتەوە، شێوازێکی زۆر زۆر بەسوودە بۆ لەشی مرۆڤ، بۆ تەندروستی، بۆ هەموو لەشەکانی بەشەکانی لەشی مرۆڤ کە پێویستی پێیەتی بە هەر شێوازێک بێت لەشی مرۆڤ لەو ترشە چەورییە ناتێرەکان وەرئەگرێت کە سەرچاوەیەکی گرنگی ئەویش ڕۆنی ماسیە گۆشتی ماسیە کە یەکێک لە جۆرەکانی کە ناوبانگیەکی زۆری هەیە ئۆمێگا سێ و ئۆمێگا شەشەکەیە کە بڵێن ئێمە ئەڵێن من ماسی ئەخۆم لەبەر سەرچاوێکی زۆر باشی ئۆمێگا سێیە سەرچاوێکی زۆر زۆر باشی ئۆمێگا شەشە هەیە ئەڵێ من ماسیەکە ناخۆم بە تەبیعەت حەزم لێ نییە بەڵام حەبەکە وەرئەگرم. باشە کەواتە با لەسەر ئەوە بوەستینەوە. بەڵێ. زۆر کەس هەیە کە ڕاستە هەر وەکو جەنابت ئاماژە پێیە وایە. زۆر کەس هەیە حەزی بە تامی ماسی نییە هەر بۆنەکەی یێ بەسەریا ئەڵێ حەزم لێ نییە. ڕاستە. چەند ترش و خوێی بکەیت و چەند لیمۆ و ڕووبە هەناری چەند پێوە کاک شێر کەی بێ بۆ بۆی ئامادە کە ئیسفادەی نییە. ئیسفادەی نییە. وایە. کەواتە جێگرەوەی ئەوە هیچ شتێک هەیە بۆ نمونە ئەو کەپسولانە کە باست کرد گولاجە ئەوانە کە لە ناو دەرمانخانەکانە هەیە کوردستانە زۆر کەسێ ئەوە ئەخواوانەی کە چوونەتە تەمەنەوە ئەوانەی کە مەسەەن کەمین یان نقصانی ئەو ڤیتامینیان هەیە. ئایا جێگەی ئەگرێتەوە یان نا؟ خۆی وەکو بڵێین وەکو خودی ماددەکە کە هەبێت جێگەی ئەگرێتەوە. بەڵام کە جێگەی ئەگرێتەوە من لەگەڵیشیا ئێمە خۆمان یاسایەک هەیە لە خۆراکا باشە. یانی هەر شتێک تۆ لە تەبیعەتی خۆی هێناتە ئەم دیوە بتەوێ بمێنێتەوە ماوەیەکی زۆر ئەبێ بە شێوازێک مامەڵەی لەگەڵا بکەی کە زۆر بمێنێتەوە یانی وایە. ئەبێ چی بۆ بەکار بێنیت مادە حافزەکانی بۆ بەکار بێنیت یانی حەب و دەرمانیش بە هەمان شێواز لەبەر ڕاستە. بمێنێتەوە بە ئاکتیڤی بمێنێتەوە ئیشی خۆی بکا بە باشی بەشی خۆی مادە حافزەی هەر تیایە تیایە ڕاستە. هەر تیایە لەوانەیە من و یەکێک یەکی تر نەزانین بە چ شێوازێک هەیە بەڵام لەبەرئەوەی بمێنێتەوە بەو شێوازە. هەر ئەبێ تیایا بێت و بەتایبەتی تو ئەخرێتە ناو قوتۆوە و وەکو کەپسول دروست ئەکرێت ئەوە هەمووی هەر تێکەڵ ئەبێت لە کاتی دروست کردنەکەیا یانی من ئیسفادە ئەکەم لە مادەکە کو ئۆمێگا سێکە بەس لەگەڵیشیا زەرەرێکی تر ئەوەرەگرم ئینجا خاڵێکی تریش هەیە من تەنها لێرە بە حەبەکە بەس سوود لە خودی ئۆمێگا سێکە وەرئەگرم بەس سوود لە خودی ترشە چەوریەکە وەرئەگرم کە یەکێکیانی ئۆمێگا سێکەیە بەڵام ئەی پرۆتینەکە؟ ئەوە وەرناگرم. ئەی کانزاکان کە زۆر زۆر گرنگە بۆمان، ئەی ڤیتامینەکان ئەوەش زۆر زۆر گرنگە بۆ من، ئەوانە هەمووی بێبەش ئەبم لێی. من یەک سەرچاوە وەرئەگرم، یەک مادەی خۆراکی وەرئەگرم، بەڵام لەمانی تر بێبەش ئەبم لێی. بەس ئەگەر ماسیەکە بخۆین، ئەوە سفادەکە منە بە هەموو شێوازەکان سوودێکی باشی لێ وەرئەگرم. هەیە کە ئەڵێت تەبیعەت و حەز و ئەم شتانە هەمووی تێکەڵ ئەبێت، من جا ئەڵێم دەرمان مەجبوورین بیخۆین. دەرمان مەجبوورین بیخۆین. ئەمەش وەکوو دەرمان دانێم. وەکو دەرمان دەرم ناچار ئەبم بیخۆم سوودەکانی بە شێوازێکی گشتی وەرئەگرم. بە ناچاری کەس هیچی وا نەخوا بەڵام وا لێ بکەین کە خۆمان ئاشت بکەینەوە لەگەڵ جۆری خواردنەکانا. یان خۆشی هەموو شتێک ئەها وردە وردەیە. ڕاستە خۆمان ڕابێن خۆمان ڕابێنین لەگەڵیا. کەواتە دایکەکان ئەبێ زۆر ئاگاداری ئەوە بن کە بیخەنە ناو خشتەی خۆراکی هەفتانەیانەوە بە دڵنیایەوە. کە گەورە بوون مناڵەکان حەزیان لە ماسی بێ بالضبط ئەوە یانی زۆر ئاشنا گرنگە. ئاشنا بن پێی بە تامەکەی شتێکی بە نینەکەی ئاسایی بێت زۆر یانی ڕاستە. ئێمە خۆمان چۆن یانی هەفتانە گۆشتی سوور بە سوور و بە شێوازێک مریشک گشتی و ئەخۆین وایە. مریشک ئەخۆین بە شێوازێکی گشتی با ماسیش بچێتە ناوەوە. با بێ بە کەلتورێکی خواردنمان. زۆر باشە کەواتە باس لە سوودەکانیت کرد کە چەند کانزای تیایە چەند ڤیتامینی تیایە چەند پرۆتینی تیایە بەڵام ئێستا من لەگەڵ شێف ئەحمەد باسی ئەوەم کرد ئێستا ئەمڕۆ ئەو سووری ئەکاتەوە ئایا شێوازی لێنانەکانی کاری کاریگەری کاتە سەرەوەی کە بەها خۆراکیەکانی کەم بێتەوە یان نا؟ خۆی بە دڵنیاییەوە کاریگەری هەیە جیاوازی هەیە بەپێی ڕێگەکانی بەکارهێنان کە بەکارێ بۆ خواردن. زۆر باشە. یانی ئێمە ڕێگەی فڕنمان هەیە یانی بە هەڵم، ڕێگەمان هەیە بە گەرمایی، ڕێگەمان هەیە بە ئەو ڕۆنە و قرچە قرچەی ڕۆنە کە هەیە یان هەشە چییە تۆ ئەیکوڵێنیت ئەمانە هەمووی هەیە لە ناو فڕن هەیە بە تکە هەیە یانی ئەمانە هەمووی ڕێگەیە هەمووشی ئەگۆڕێت بە پێی خواستی کەسەکە و حەزی لە چییە حەزی لە کام جۆرەیانە بەڵام ئەگەر بێینە سەر برژاندنەکە. برژاندنەکە کە ئەیبرژێنی چ لە سەر خەڵوز بێت یان مەزگوفەکە بێت کە ئەکرێت یان لە ناو فڕنا بێت ئەویش بە هەڵمە گەورەکە هەڵمە زۆرەکە کە ئەبرژێت ئەمە هەمووی سوودی هەیە زەرەر من کەمتر ئەکەم بەهای خۆراکی کەمتر لە دەست ئەدا ماسێکە کاتێک کە من ئەیخۆم بەڵام بە مەرجێک ئەبێت ئاگرەکە کز بێت نابێ ئاگرێکی بە قوەت بێت کە ئاگرە بە قوەتەکە هەندێکی لە بەها خۆراکەکان بە تایبەتی چەوریەکەی کەم ئەکاتەوە کەمێک کەمێک بۆیە کە من بیخەمە ناو فڕنەوە لەسەر خەڵوز بێت مەزگوف بێت ئەبێ بە ئاگرێکی کز بێت بۆیە ها کاتی ئەوێت کاتی ئەوێت سوور کردنەوە سوور کردنەوە بەها خۆراکی کەمتر لە دەست ئەدات وەکو خۆمان ئەڵێن گەر سوور بکرێتەوە زۆر خراپە زەرەر ئەکەم خراپە بۆ تەندروستی خۆی خراپیەکەی لەوایە کە تۆ بڵێ لەناو ڕۆنێکی خراپە سووری ئەکەیتەوە من ماسەکە ئەخۆم لەگەڵیشی ئەو ڕۆنە ئەخۆم لەگەڵیا. ڕاستە وایە. یانی من کێشەکەم لە چیایە لە خودی ماسیەکە نیە کە بەها خۆراکەکەی کەم ئەبێتەوە بەڵام کێشەکەم لە چیایە لەو ڕۆنەی کە من سوری ئەکەمەوە لەگەڵیا ئەیخۆم بۆیە من وا باشترە بێ مەجالی بەمێ ڕۆنەکەی هەمووی بچۆڕێ بە تەواوەتی ئینجا من بیخۆم بە تەواو بیخۆم بە باشی هەر نەبوو بە کلێنێکس بێم لاوە لای بە کلێنس بە قاقەزەینەکان ئەمانە من ئەتوانم بە کەرەوز کەرەوز بخەمە ژێری. زوو زوو کەرەوزەکە لابەم و کەرەوزی تازە بخەمە ژێری، کەرەوز ئەو سیفەتەی هەیە ڕۆنەکە هەمووی هەڵەمژێت. زۆر باشە. ئا. شتێکی تر لەوانەیە زۆربەمان ئێستا بینەرەکانیش لەگەڵما هاوڕا بن، بە مناڵی ئەوسا ماسی زۆر ورد و بچووک هەبوو کە ئەخرایە ناو ترش و خوێوە و دایکەکان سووریان ئەکردەوە، شەو ڕۆژێک کەڵیان ئەگرت بۆی کە ئەیان وت تام با تامی خۆشترێکە باوەڕەکەی ئەو تامەی ئێستەش یەعنی نابێتەوە بۆ ئەو کاتە وانیە زۆر زۆر خۆش بوو ئایا هەڵگرتن و خۆشەکردنی مەبەستم ئەوەیە ئەوسا چونکە ماسیمان نەخوا بەڵام ئەو بچووکاوانە بوو ماسی ئاوا گەورە ڕاستەکەی من زۆر زۆر نەم خواردووە بە مناڵی بەڵام ئەو جۆرە ماسیانە سایزەکەی کە تا چەند گەورەتر بێ تا چەند بچووک بێ ئایا لەو ڤیتامین و کانزانە کە وتت جیاوازیان هەیە یان نا؟ ئێستا بڵێن قسەیەک هەیە لە لای خۆمان تا ماسێکە بێت مریشکەکە بێت تا قەڵەوتر بێت خەڵکی خۆمان زیاتر حەزی لێیەتی بەڵام خۆی ئێمە من باسی ماسی ئەکەم چونکە بڵێن لە ماسی شارەزایم هەیە کەمێک تا دوو کیلۆ ئەو پەڕی دوو کیلۆ و نیو لە دوای ئەوە. تامەکەی ڕێژەی پرۆتینەکە کە تیایەتی، چەوریەکان کە تیایەتی، پێکهاتەکەی ئەگۆڕێ بە شێوازێک کە من سوودی کەمتر لێ وەرئەگرم. بۆیە وا باشترە ئەو پەڕی تا دوو کیلۆ دوو کیلۆ و نیو لە سەرووی ئەوەوە بێت، یانی تامەکەی و بەها خۆراکەکەی بەو شێوازە نیە کە من ئیسفادەیەکی باشی لێ بکەم. لە هەموو جیهانا تا کیلۆیەک. ڕێگە پێدراوە باشە. ئێمە خۆمان تا کیلۆیەک ئەڵێین ناخورێت چونکە ئەڵێن بچوکە. زۆر بچوکە ئەڵێ گۆشتی پێوە نیە. بزەبت ئا بەس خۆی تا کیلۆ کیلۆ و نیو ئێمە ماسی هیچ کێشەیەکمان نیە بەهاکی خۆراکی زۆر زۆر باشی هەیە بە تایبەتی لە چەوریەکەی لەگەڵ ڤیتامینەکان و کانزاکان ئەم سیانە زۆر زۆر موهیمە لە ماسیە بچوکەکان بە زۆر باشە تایبەتی. بەشی یەکەمەکەیشم ئەگەر وڵام بەیتەوەی کە خۆشەکردنی لە بەها خۆراکیەکەی کەمەکاتەوە یا نا؟ بە پێی ئەوەی تۆ چۆن خۆشەی ئەکەیت چۆن دای ئەنێیت. ئەگەر لە شوێنێکی سارد بێت لە شوێنێکی سارد بێت لەبەرئەوەی مەجال نەدەین بە بەکتریا زیان بەخشەکان کە لەناو هەوایە هەیە بچێتە ناو گۆشتەکە و گەشە بکات و توشی کێشە و نەخۆشیم بکات یانی زۆر جار هەندێ حاڵەتمان هەیە ئەڵێ توشی سکچوون ئەبم توشی لەرزوتا ئەبم لە دوای خواردنی ماسێکە پەیوەندی بە خودی ماسێکەوە نییە پەیوەندی بە ڕێگەی خۆشەکردن و هەڵگرتنەکەیەتی زۆر باشە. یانی ئەگەر لە شوێنێکی ساردا بێت لە ناو سەلاجا بێت حسابی ئەوە بکەم بەلاین کەمەوە پلەی گەرمی سەلاجەکە لە چوار سەروتر نەبێت بێ لە چوار خوارتر بێت بەو حاڵەتە من کەمترین زیانم بەر ئەکەوێت یانی ئەوە باشترە کە من خۆشی ئەکەم بەو شێوازە بێت ئەگەر ئەوەش نەبێت ئەگەر ئەوەش نەبێت من ڕۆژ و دوو ڕۆژ خۆشی بکەم ئەتوانم سەعاتێک دایبنێم. سەعاتێک بەسە. زۆر باشە لە زۆربەی فروشگا و هایپەرمارکێتەکان و یان ئەو شوێنانەی کە تایبەتە بە فرۆشتنی بۆ نمونە ماسی ئەگەر بڵێن ماسی هەیە لە وڵاتە دوورەکانەوە هاتووە لەسەر سەهۆڵ دایان ناوە بە پارچە یانی هینی قرشی گەورەیە هی نازانم واڵە هینی نەهەنگە هینی کۆمەڵێک بڵێن ماسی گەورەی دەریاییە کە لە وڵاتی ئێمەیا لەبەرەوەی کە دەریامان نییە لەو وڵاتانەوە یەن ئەڵێن ئەو جۆرە ماسییانە لەبەرەوەی کە لە ئاوی سوێرا بوون و لە بەحر بوون ڤیتامینەکانی باشترێک و زیاترێکە ئایا هەڵگرتنی ئەوانە لە وڵاتی ترەوە یێ بۆمان ئەو جۆرە ماسییانە باشترە بخورێ یا ئەمانەی کە لە ناو بازاڕەکانا هەیە کە ڕاستەکەی نازانی چی ئەیەنێ کە ئاوا گەورە ئەبن. ڕاستەکەی من خۆم دایمە لەگەڵ یەک شتام تا شتەکە زیندوو بێت و fresh بێت باشترە تا هەموو ڕێگەکانی تر بەستوو بێت لەناو قوتویا بێت بە هەر ڕێگەیەکی تر تا زیندوو بێت و تا fresh بێت من زیاتر ئیسفادە ئەکەم لەو بەها خۆراکانە کە تیایەتی هەرچەند ئەگەر بڵێن ڕێگەی بەخێوکردنەکەشی نازانستی و ناتەندروستی بێت هەرچەند ئەگەر بڵێن ئەو عەلەفە و ئەو خواردنە کە دراوە بە ماسیەکە کەمێک کەمێک باش نییە بۆ ماسیەکە یان وای لێکە درەنگتر گەشە بکات ئەمە بەها خۆراکەکەی زۆر کەم ناکاتەوە بەها خۆراکەکەی زۆر کەم ناکاتەوە چونکە ماسیەکە خودی خۆی لەناو ئاوەکە ئەژی بەشی خۆی خواردنی سروشتی خۆی لەناو ئاوەکە وەرئەگرێت کە بەها خۆراکەکەی بە باشی بمێنێتەوە تیایا بەڵام ئەویش چی تا ڕادەیەک واتە هەر fresh ەکە تا ڕادەیەک fresh ەکە لە هەمووی باشترە بەڵام ئەم بەسوانە کە یەتە ئێرە ڕاستە زۆربەی زۆری هینی ئاوی سوێرە، ئاوی سوێریش هینی ئاوی سوێریش ڕێژەی ڤیتامینەکان، جۆری کانزاکان، ڕێژەی ئۆمێگا سێ و ئۆمێگا شەش و ئۆمێگا نۆکە کە تیایەتی زیاترە و جۆرەکانی باشترە کە تیایەتی ئەوە باشترە بەڵام تۆ زەمانەتی ئەوە ئەکەی لەو شوێنە کە وەرگیراوە بە تەندروستی بگاتە بەردەستی من؟ ئەوە زەحمەتە ئەوە نیشانەی پرسیاری زۆری لەسەر ئەبێت ئینجا لەلای خۆشمان کە هەڵئەگیرێت ئای بە چ شێوازێک هەڵئەگیرێت تەئسیر ئەکاتە سەر کاریگەری ئەبێت لەسەر بەها خۆراکەکەی یان نا چونکە یەک جار بتوێتەوە و بیبەسێتەوە ئەو بەها خۆراکەکەی کەم ئەکاتەوە. کەواتە کە خۆشمان ئەگەر لە ناو freezer ا هەڵمانگرت بە fresh ی هەڵمانگرت و خستمانە ناو freezer ەوە یەک جار با بتوێتەوە و بخورێت. یەک جار یەک جار. زۆر باشە. کۆمەڵێک شتی دەریایی تر هەیە هەر ماسی نییە ڕۆبیان هەیە کۆمەڵێک قرژاڵ هەیە هێلکە شەیتانەکە هەیە بەڵێ ئەوە هەیە هەشت پێ هەیە نازانم چی هەیە ئۆختاپوت هەیە کۆمەڵێک شت هەیە ڕاستەکەی ئێستا بتەوێت و نەتەوێت ئەوەی کە حەزی لە شتی دەریایی و ئەوانە بێت دەستی ئەخات یانی ئەو شتانە لە فروشگاکان دەست ئەکەوێت ماسی هەمان ئەو کانزایانەی تیایە کە لەو شتانەی ترا هەیە یا نا؟ seafood ەکان بە شێوازێکی گشتی یانی خۆراکە ئاویەکان بە شێوازێکی گشتی ڕێژەی ئۆمێگاکان کە تیایەتی، ڕێژەی کانزاکان کە تیایەتی، ڕێژەی پرۆتینەکان کە شێوازی پرۆتینەکە کە تیایەتی نەک ڕێژە، شێوازی پرۆتینەکە کە تیایەتی ئەمانە هەمووی جیاوازە لە بەینی ئەم کۆمەڵە ئاژەڵانە کە ئێمە باسمان کرد. بەڵام ئەگەر من ئەمانە هەمووی بخەمە بەراوردێک لەگەڵ ماسیە ڕاستە لەوانەیە زوڵم لە ماسی بکەم بەڵام ئەمانی تر زیاترە بەها خۆراکەکەی تا ماسیەکە. زۆر ڕاستە. بەس لەوەیە تۆ یانی بەداخەوە لە لای خۆمان ئەمە ڕێگەی بەرهەم هێنمانمان نیە ئێمە و هەندێک شی ئەسڵەن لە لای خۆمانە هەر ناژی لە ناو ئاوی خۆمانە ئەتر بۆیە هەر ئەبێت چاوەڕێ چی بکەین هاواردەکردنەکە بکەین لە دەرەوە ئایا چۆن هاواردە ئەکرێت و بە چ شێوازەک ئەکاتە بەردەستی ئێمە ئەوەش هینێکی ترە ئەبێ باس بکرێت. زۆر باشە ئەو ماسی قوتوانە کە لە ئەوانەیش هەیە ڕاستەکەیەوە حەزەکەم باسی بکەم کە زەڵاتەی پێ دروست دەکرێت خواردنی پێ دروست دەکرێت زۆربەی کەسەکان کە شاخەوانی وەرزش و ئەوانەکەن لە بەرەکە ئاسان هەڵەگیرێت و لە ناو ئاوێکا گەرمەکرێتەوە یا توانیەر ڕاستەخۆ بخیت سەر ئاگر زۆر ئاسان بەدەستەوەڵێ زۆر زۆر ڤیتامیناتی باشیشی تایە تا چەند لەگەڵ ئەمەیای دکتۆر ئایا ڕوو بکەینە ئەو ماسیە قوتوانە یان نا؟ نیشانەی پرسیاری زۆری هەیە. ڕاستەکەی من بەها خۆراکیەکەی تا ڕادەیەک وەرئەگرم چونکە بەتایبەتی ئەو جۆرە ماسیانە کە ئەکرێتە ناو قوتووە ئەو جۆرانەی کە لەلای خۆمان نییە یانی تونە و سەردین و ئەمانە لەلای خۆمان نییە چونکە ئەمە ماسی ئاوی سوێرە لەلای خۆمانا نییە دەستمان ناکەوێت ئەتر مەجبور ئەبین ئێمە یان بە شێوازی قوتوو یان بە بەستۆکان بیخۆین قوتووەکە سەلامەتترە سەلامەتترە بۆ؟ لەبەرئەوەی تۆ لەناو قوتۆکەیە لەناو مەوادی حافیزایە کەمتر توشی خراپ بوون ئەبێت پیس بوون ئەبێت لەتاو ماسیە بەستوەکە لەتاو ماسی بەستوەکە ئەم کەمتر توشی بێت چونکە بە تەواوەتی مادە حافزەکان چواردەوری گرتووە بەڵام من ئەگەر بمەوێت سوود وەربگرم من سوود وەرەگرم بەڵام کەمترین زیانی هەبێ بۆ من. زیانەکەش لە چیایە؟ لەو مادە حافزانەی کە تیایا ماوەتەوە. کەواتە ڕۆن و شتەکەی بەکار نەیەنیت؟ بە تەواوەتی ئەبێ ڕۆنەکەی بڕژێنیت و بشیهێڵیتەوە لەسەر سوزگەیەکە لەسەر هەر شتێک بێت هەمووی بچۆڕێ ڕۆنەکەی نابێ یەک قەترە ڕۆن ئەو ڕۆنەی تیا بێت تا کەمترین ئەو ڕۆنەی تیا بێت من سوودی زیاتر ئەبێ زەرەری کەمتر ئەبێەوە. دەڵێ تامی خۆشترە. بزەبت یانی زۆر هەیە بڵێن بەڕۆنەکەی خۆی و ئەیخوات بەڕۆنەکەی خۆی سووری ئەکاتەوە بەڕۆنەکەی خۆی ئەیکوڵێنێت یان بەڕۆنەکەی خۆی بە کەوچکۆ ئەیخوات هەر بە ڕاوی بە خاوی ئەیخوات یانی ئەمانە هەمووی تۆ چۆن ئەیخۆی بیخۆ کێشەمان نییە بەڵام تا ئەتوانیت دوور کەورۆ لەو ڕۆنە کە لەناو قوتۆکەیە چونکە مادە حافزەکان هەمووی لەناو ئەو ڕۆنە هەڵگیراوە لەناو ئەو ڕۆنە ئەمێنێتەوە بۆیە تامە تا بتوانین یەک قەترە لەو ڕۆنە بەکار نەهێنین. زۆر باشە سپاس بۆ زانیاریەکانت با پشوێک وەربگرین و دواتر چنە لای شێف ئەحمەدیش بۆی کە بزانی ماسیەکەی چۆن بۆ ئامادە کردوین بۆی کە ناڵین ماسی نەخۆیت و بڕۆی دکتۆر گیان بەڵێ ئازیزان پشوێکی کورت و ئەگەڕێنەوە لاتان. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان هەینیەکی خۆش بۆ ئێوە هیوادارم کە هەتا کۆتایی بەرنامە بە دیارمانەوە دابنیشن. دکتۆر هاتینە لای شێف ئەحمەد دیارە ماسیمان بۆ ئامادە ئەکات خەریکە سووری ئەکاتەوە کۆمەڵێ سۆسی بۆ دروست کرد و کۆمەڵێ داوە دەرمانی یەکەم جارە گەر ئاگات لێ بوو بێت کردی بەسەریا چۆن ماسی دروستەکەی کەواتە خۆت پسپۆڕیت و بزانین چۆن ئێمەش دروستی کەین بەهاکەی نەڕوات و خۆش بێت. ئاخۆی ئەو مهمە کە تۆ بەها خۆراکەکەی نەڕوات ئینجا تامێکیشی هەبێت بەپێی خواستی خۆتە یان سە بڵێ لەوانەیە من حەزم لە ترشی نەبێت کاکە حەزی لە ترشی بێت جەنابت حەزت لە تونی بێت یانی ئەوە ئەگۆڕێت ترش و تون بێت زۆر خۆشە. ئا تر ئەوە ئەکەوێتە سەر کەسەکە خۆی حەزی لە چییە بەس من خۆم بە عام یەک تۆز خوێ پێوە ئەکەم سووری ئەکەمەوە پێش ئەوەی هەم بەتەواوەت خەریکە ها ڕەنگەکەی ئەگۆڕێت. بە کەرە و شت یا هەر بەم ڕۆنە؟ هیچ نا نا بە زەیتی زەیتون بە زەیتی زەیتون ئا ئەیکەمە ناوی تۆزان خەریکە ڕەنگەکەی بەرەو بێجی ئەڕوات وردە وردە ئەو کاتە دەری ئەهێنمەوە یەک تۆز لیمو ئاوی لیمو ئەکەم بەسەریا یەک تۆزی تر خوێ ئەکەم بەسەریا ئینجا ئەیکەمە ناوی بەتەواوەتی سوور ببێتەوە ئینجا دوای کە دەرم هێنا لە گەرمایە و وەرقی لە ئەلەمنیۆم ئەکەم بەسەریا یەک تۆز تونی تی ئەکەم تونیەکە چیە ئەویش هەر بیبەرێکی تونی تەبیعی بێت وایە ئەیکەم بەسەریا. سۆس و شتی بۆ ناکەی یا؟ هیچ سۆسێکی بۆ ناکەم لیمۆکە خۆی بەشێکە لە سۆسەکە کە ئەکرێ عادەتەن بەس تر بڵێن ئەگەر لیمۆ تەبیعەکە بێت و بیکوشی ئەوە باشترە تا بڵێن لیمەندۆزی بێت چونکە بەداخەوە زۆر لە دوکانەکان کە بڵێن ماسیە بەرژێن بەداخەوە سۆسەکە کە ئامادەی ئەکەن لیمەندۆزی تی ئەکەن. بەداخەوە خاڵێکی زۆر زۆر باشت یانی ویستم بێمە ئەم بەشە باسی ئەوەت بۆ بکەم کە بۆ تامدارکردنی جۆری ماسیەکان بەداخەوە هەرچەنە دەستی لایەنی پەیوەندیدار خۆش بێوانەی کە چاودێریشتە خۆراکانەکەن تۆزێ مەمنوعیان کردووە کە. لیمەندۆزی بەکار مەهێنن کە زۆر زۆر مەترسیدارە بۆ تەندروستیمان. بەس لەگەڵ ئەوەشا یانی بەداخەوە هەر هەیە یانی تێی ئەکات یانی بەتامەکەی ئێستا من خۆم بە عام حەزم لە شتی ترشی نییە بە تایبەتی لیمەندۆزی هینە لیمەندۆزی تامێکی تیژی تایبەتی خۆی هەیە کە لە هەر خواردنێکا بێ هەرچەند ڕێژەکەشی کەم بێ هەستی پێ ئەکەم هەستی پێ ئەکەی وایە یەکسەر هەستی پێ هەر ئەکەم هەموو من کەسێ تەسەورەکەم هەستی تەسەور پێ ئەکەی بالضبط هەناسە ئا ئەیەی یەکسەر یەکسەر ئەزانی هەستی پێ ئەوە ئەکەیت ئەیا لە قوڕگت لیمەندۆزی ئا تیایە بەس یان خۆی تۆ ئەم لیمۆ تەبیعیە ئەتوانی زۆر بە باشە. ئاسانی قاشقاشی کەی وشکی کەیت و بیکەی بە powder و بەکاری بێنیت. قسەیەکیش لەسەر لیمۆکە هەبوو یان ئەم لیمۆانە کە ئێستا یەتە ناو بازاڕەکانەوە هەمووی یانی بە شێوازێک گەورە کراون کە زەرەر هەیە ڕاستە ئەمە یان نا یان لیمۆ سەوزە بچووکەکان لە هەمووی باشترە؟ خۆی لیمۆ سەوزە بچووکەکان ئەوەیە کە وەکو ئەڵێن لیمۆی عیراقیە بە کەمتر بە مەوادی کیمیایی سەماد و شتی کیمیایی ئەکرێتە کاتی گەشەکردنەکەی بۆیە هینەکەی لە وایە ئەم زەردە بە مەوادی کیمیایی زیاتر گەورە ئەبێت ئێستا چۆن خەیارەکە ئەم بیبەرە گوێزەرەکە کە ئێستا هەمووی هەیە هەمووی لەناو زۆربەی زۆر لەناو بەیتی پلاستیکی هەمووی بە سەماد و بە مەوادی کیمیایی گەورە ئەبێ زوو گەشە ئەکات ئەمە من جگە لەوەی بەها خۆراکەکەی خۆی وەرئەگرم لەگەڵیشیا زیانی ئەو مەوادانەش وەرەگرم یانی ئەمە شتێک هەیە یانی زۆر هەیە یانی ناچێ بەلای ئەو مەوزوعەوە من ئەو مادە خۆراکیە ئەم بیبەرە سوورە ئەم تەماتە سوورە بە هەر شێوازێک گەورە ببێ بەخێو بکرێت بەها خۆراکەکەی خۆی لەناو جیناتەکەی خۆیایەتی من ئەوە وەرئەگرم. بەڵام ڵەگەڵیشیا چۆن گەورە ئەکرێت ئەو سەمادانە کە بەکاریە بۆی ئەو پەینانە جیاوازەن کە بەکاریەت ئەو دەرمانانە کە بەکاریە بۆ گەورەکردنی بۆ زوو گەشەکردنی من لەگەڵ ئەوەشا ئەوەش وەرئەگرم. بەداخەوە کە زۆربەی نەخۆشیەکان سەرچاوەکانی ئەو شتە کیمیاییانە. کێشەکانمان هەمووی هەر ئەوەیە کێشە تەندروستیەکان کە ئێمە هەمانە هەمووی زۆربەی زۆر ئەگەڕێتە بۆ ئەم مەوادە خراپانە کە بەکاریە بۆ گەشەکردنی ئەم مادە تەبیعیان کە هەمووی تەندروستە هەمووی تەندروستە. هیوادارم چۆن ئاوا چاودێری ئەو شتانە ئەکەن لە ساڵانی داهاتووشا ئەو خوا ئەو میوە سەوزانە کە بەڕاستی ئۆرگانیکن یان زۆر زۆر دوورن لە پەین و مەوادی کیمیایی کە بە دڵنیاییەوە ئەگەر شتێکی ئۆرگانیک دانرابێت تۆزێک گرانتریش بێ نرخەکەی، ڕاستەکەی ئەوەی کە خۆی خۆشبوێت و گرنگی بە تەندروستی خۆی بات ڕاستەکەی ئەچێتە سەرەوە بەڵام بە شێوازێکی ڕاستەقینە نەک بەس ڕیکلامی بێت و دواتر لەم لاوە وا گەورە کرابێت بە شێوازێکی تر بێت. هیوادارم چونکە بەڕاستی ئەو خواردنە و میوە سەوزانەی کە جار جار لە لای هاوڕێ برادەرێکەوە لە باخەکەوە بۆ ها بۆ یەت هەر تامی جیاوازە خەیار تامی جیاوازە میوە سەوزەکان سەوزەکان تامی جیاوازە. هەر خەیارێک ئاوا لەتی بکەیت بۆنەکەی چەند مەتر ئەڕوات بەس تر ئەم خەیارەی تر کە لەناو بەداخەوە لەناو بەیتەکان بەخێو ئەکرێت و بەم شێوازە بۆنی هەر نایە ئەو جگە لەوەی تا ئێمە گەورە بووین نەمان بیستبوو کە خەیار تاڵ بێت بەس ترۆزی تاڵی تیا بوو ئێستا خەیاریش تاڵی هەیە یعنی کەم خەیار تاڵ هەبوو ئەوسا هەر بنی تاڵ بوو کە ئەوە بوو ئێستا هەر بوو تامی هەر دیارە یعنی ئەوە کەم بوو بەس ئێستا بەداخەوە بەداخەوە یانی هەموو شتێک گەڕێتەوە چێ بۆ ئەم ڕێگەتە ناتەندروستیانە هەمووی ڕێگەی ناتەندروستیە ئێمە من تاقەتم نیە دوو سەعات دانیشم تا ئەم ماسیە بە ئیسراحەت ئەبرژێ بەڵ لەناو ڕۆنێکی سەریعە بە سەریعی هەڵی ئەکڕوزێنم و دای ئەنێم ئەڵێم بیخۆن من تاقەتم نیە دانیشم بە ئیسراحەت بە جوانی ماسێکە پاک بکەم ئینجا دانیشم من سوری کەمەوە یان بیبرژێنم هەر بە سەریعی من هەمووی لەلای کابرا وەکو کاکەو یەکەم جار وتی کابرا کە پێت ئەفڕۆشێ سەرپاچەی هەمووی ئەکات و پارچە پارچەی هەمووی ئەکات و لایەک لە بەشە مهیمەکەی کە بریان بەداخەوە لە لای خۆمان ئەوترێت ئەم ماسیە کارپە هیچ سوودێکی نییە. باشە. یعنی من کە من ئەڵێم هیچ سوودێکی نییە یعنی بەداخەوە منەوە شتێکی زۆر زۆر گەورەیە و زوڵمێکی زۆر گەورەیە ئەکەم لەم خۆراکە تەندروستێک کە من هەمە خەتاکە خەتای ئێمەیە. یانی ئەمە یەکێکە لە سەرچاوە گرنگەکانی ئۆمێگا سێ کە لە ناو گۆشتی ماسیە هەبێت بە تایبەتی کارپ و قاشنە و بزە و ئەمانە کە لە لای خۆمان هەیە و زۆرە و لە بازاڕەکانیشا خۆشبەختانە هەر هەیە کە من پولەکەکەی لا ئەبەم ئەوە هەمووی چەوریە. ناخورێت بەس ئیتر تۆ توانی من محافەزە بکەم لەسەر ئەو بەشە گۆشتە قاوەییە کە هەیە لە بەینی پێستەکەیە لەگەڵ گۆشتە سپێکە ئەوە سەرچاوەیەکی زۆر زۆر گرنگە بۆ چەوریە باشەکە کە لەناو گۆشتی ماسیە هەیە من کە ئەو پولەکە کەی لێ ئەکەمەوە ئەوە سەریعتر ئەتوێتەوە چونکە چەوریە چەوریە بە گەرماکە گەرمای ڕۆن بێت گەرمای فڕنوشت بێت ئەو بە سەریعی ئەتوێتەوە یان من سەرچاوەیەکی باشی ئۆمێگا سێکەم لەدەست داوە. ئەی سەر و کلکەکەی کە زۆر جار نازانم شێفیش لەگەڵ منا بەیانە چونکە زۆر کەس هەیە ئەڵێ سەرەکەیشی و کلکەکەیشی ئەخوات. وایە. ئەوە خواردنیە یان نا؟ من خۆم لە کلکەکەی دەست پێکەم تا گەمە سەرەوە. کەواتە زۆر زۆر شوێن هەر داوا ئەکرێ بە تایبەت. بە تایبەتی داوا ئەکرێت. ئا بە تایبەتی یانی کلکەکەی و ئەخیری جسمی نەک یانی کو کلک ماسی کلکی نییە بەس ئیتر ئەخیرەکەی چونکە باریک بۆتەوە ئەو بەشەی ئەگەر دیقەتمان دابێ گۆشتی سووری تیایە. گۆشتی قاوەیەکی تیایە ئەو گۆشتە قاوەیە سەرچاوەیەکی زۆر گرنگە بۆ ئۆمێگا سێکە. ئێمە مەبەستمان ئەوەیە یانی ئەوە موهیمە بەڵام چونکە دڕکی زۆر تیایە خۆمان بەعام حەزمان لێی نییە. ڕاست دەکەی یەکێک لەوانە منم کە حەزم لەو بە دوو بەشەی نییە. خۆی ئەو بەشەی لە هەمووی خۆشترە. بەس بەشە ناوەڕاستەکەی چەورییەکی تیایە زۆر زۆر خۆشە. زۆر خۆشە وایە. تامیشی هەبێ بێگومان خۆشترێکە. بەتاکید بەتایبەتی ئەو بەینەکەی چونکە چەورییەکی زۆر تیایە ئەو ناوچەیە و زۆر زۆر موهیمە. ئەو بەشەی بۆ من ئیتر بەشی باقیەکەی بۆ ئێمە. بەشی بەشێکیشی هەبوو ئەفلام کارتۆن بە مناڵی ئەمان بینی کە پارچەیەکێتی تۆم و جێری یان پشیلە و مشکە یا بیری دایمە بەسەرێکە ئەو بەشە برژاوە بچووکەشی ڕاستەکەی زۆر زۆر خۆشە لەبەرێکە گۆشتێکی کەمی هەیە و جوان برژاوە جوان ئەبرژێت و کێشەی دڕکە وردەکانیشمان نابێت تیایە ڕاستە چونکە ئەو بەشە چونکە هەمووی دڕکە گەورەکانی تیایە ئەتر دڕکە بچووکەکەی تیا نیە بۆ پاراستنی گۆشتەکە ئەتر بۆ مناڵ بێ بۆ تەمەن بێ کە کێشەی چاوی هەیە ئەو بەشە بخوات کێشەی نیە. زۆر باشە. چونکە دڕکی وردەکەی تیا نیە کە بڵێن ها ئەگیرێ لە قوڕگ و موشکیلەمان بۆ دروست ئەکات. هیوادارم کەس نەگیرێ لە قوڕگی چونکە زۆربەی کەسەکان کە ترسی ئەوەیان هەیە ماسی بخۆن ئەو حاڵەتانەیە کە بەداخەوە هەندێ جار ڕوو ئەیا وایە. بەڵام هیوادارم کەس ڕوونەیا. شێف ئەحمەد گەشتین بە کوێ؟ وا ماسیەکە سوور بووەوە. ئێستا ئەمەیان سەڵاتەیەکی حازرە و. زۆر جوانیشی ڕازانە دڵی بۆ دروست کردوین بە. گێزەر تەماتکە زۆر جوان لەو شێوازە تەقلیدیە کە هەروا قاشەکرێتەوانە بە دوور کەوتووی زۆر زۆر بە professional انە لیمۆکەشی زۆر جوان تەرتیب کردووە لیمۆکەشی جوان تەرتیب کردووە کەواتە گرنگیدان بە خواردنی بۆ نمونە ماسی کە ئەگەر یەکێ حەزی لێ نەبێت ئەم بەم شێوازە ڕازانویەتەوە ڕازاندنەوە گرنگە. زۆر زۆر گرنگە چونکە زۆر جار ئێمە ئەڵێن چاو پێش مەعیدە تێرە بێت. وایە کەواتە تۆ کە سەیری ئاوا ئەکەی حەز لە خواردنەکە ئەکەیت ئەتر وردە وردە چواردەورەکەی ئەخۆی وردە وردە ها تۆزێ تۆزەش لە گۆشتەکە هەر ئەخۆی وردە وردە حەزی لێ ئەکەیت و ئەیخۆیت. زۆر باشە کەواتە گەر ئەوە ئامادە بووە با لەبەرئەوەی کاتەکەمان کەم ماوە دوو چەتاڵمان بەیتێ ئێمە بۆ بینەرەکانمانی باسەکەی کە تەمەن تاوی چۆ بووە بەس حەزەکەم تاوی بکەیت و بۆچوونی خۆتمان پێ بڵێ بزانین چۆنە کەواتە دیارە خۆت ماسی خۆرێکی باشیت من هیوایەتمە زۆر باشە هیوادارم بۆ بانکێشکردنەکان و دەعوەتەکان و ئەو زۆربەی زۆری ماسیە ماسی هەبێت زۆربەی زۆری ماسیە زۆر بە شێوازێکی باشیش ئەزانی ماسی دروست کەی. وەڵا بێ بزانیت یانی بەها خۆراکەکەی کەمترین. دکتۆر گیان تۆ یەکەم جار تامی بکە ئەگەر خۆش بوو منێ خۆمە. زۆر باشە دڵنیام خۆشە دڵنیام خۆشە بێت. شتێ شێف ئەحمەدیش دروستی بکە ئەبێ زۆر زۆر خۆش بێ هەرچەنە ماسی بە سەتاڵ ناخورێ. نەوەڵا. ماسی بەخوا بەس بە دەست ئەخورێ. ئافەرین. زۆر زۆر ڕاستە کەواتە هەر خواردنێکیش ڕاستە ئەتەکێتێکی خۆیەوێ بەس بەڕاستی بە بە چەتاڵ ناخورێ بە دەست بخورێ. ماسی بە چەتاڵیان نەوتوە. زۆر باشە ئازیزان بێ ئێوە ناخۆش تامی خواردنەکەمان کرد هەروا کە دکتۆر باسی کرد زۆر زۆر گرنگە کە گرنگی بە ماسییەکان و خواردنە دەریاییەکان بین لەبەرئەوەی کە بەهای خۆراکیەکی زۆر زۆر باشیان تیا هەیە ئەو شتانە ئەو هۆشیارانەی کە دکتۆری ئازیز بۆی ڕوون کردینەوە هیوادارم بچێتە خشتەی خۆراکی هەفتانەمان و بتوانین کە بە شێوازێکی تەندروست ئامادەی بکەین بۆیە کە زۆر زۆر گرنگە بۆ تەندروستیمان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونە دکتۆر گیان دەست خۆش بێ شێف ئەحمەد زۆر زۆر سپاس دەکەین. بەڵێ زۆر سپاس بەڵێ ئازیزان هەینیەکی شاد بۆ هەموو لایەکتان.